هەڵبەتە کە دەبینین ئەو بەڵێنانەی کە بێشتر وەزارەتی دارایی وەزارەتی پەروەردە پێیداوە لە ژمارە چواردە لەسەر دابشکردنی موچەی مامۆسانی وانەبێژ لە کۆمەڵێک ماف تا ئێستا مرەکەبی ئەو بەڵێنانە کاڵ نەبووەوە لە بەڵێنەکانی خۆیان پاشگەز بنەوە. هەڵبەتە هەڵپساندنی بایکۆتی مامۆسانی وانەبێژ لە مانگی دەی ساڵی 2021 لەبەر ئەو بوو کە خەمساردی حکوومەت یاریمی کوردستان و بەرپرسیارەتیمان لە ئاست قوتابیان و خوێندکاریانی ئەو نیشتمانە چوونی هۆڵەکانی خوێندن بۆی هەڵگری ئەو بەرپرسیارەتە بین، بەڵام بەداخۆ حکوومەت یاریمی کوردستان و وەزارەتی پەروەردە هەڵگری ئەم بەرپرسیارەتە نەبوو. ئەوەستا کە دەبینین داهاتی نەوتی پرێن 93 دۆلاری تێبڕاندووە، زیادکردنی ئەو هەموو باج و داهات و خاڵە سنوورەکان بۆی داوای دامەزراندن دەکەن وەکو مافێکی شەرعی وەکو مافێکی یاسایی خۆمان داوا دەکەن بەڕاستی چیتر دەستیمان پێ نەکەن و ئاوڕێکی جدی لە مافی مامۆسانی وانەبێژ بدەنەوە، مامۆسانی وانەبێژ ناوی وانەبێژی لێ بکرێتەوە بۆ یەک چین لە ناوەندەکانی خوێندن من کە مامۆستایە هەر یەک ئەرگ دەبینن. ئەلبەتە ئەگەر بەڕاستی حکوومەت یاریمی کوردستان وەڵامی داواکاری ئێمە نەداتەوە، وەزارەتی دارایی وەزارەتی ئێمە پلانمان هەیە بەڕاستی قسە بکەن لەگەڵ سەرجەم نوێنەرەکان دووبارە بایکۆتی گشتی لە سەرجەم پەروەردەکان لە بادینان لە دەهۆک لە هەولێر لە سلێمانی لە گەرمیان لە هەموو شوێنەکان بایکۆتی گشتی ڕابگەێنین و چیتر نابینە هەڵگری ئەم بارقوساییە کە ساڵانی زۆرە بارقوسارمە هەڵکردە بێ ئەوەی ڕەچاوی شایست و مافما بکەین. بێگومان ئەگەر ژمارەی مامۆسانی وانەبێژ زۆر بن دەچینە بەردەم باق و لە ڕۆژانی داهاتووشدا بەردەوام دەبین.